لەم بێ کارەباییەی هەرێمی کوردستان، دانیشتوانی گوندی کەوەرتە ماوەی شانزە ساڵە ئەم پڕۆژەیان دروست کردووە کەوا کارەبای لێ بەرهەم دەهێنن لە ڕێگای ڕووباری باڵەکایەتیەوە کەوا لە ئاوەوە کارەباکەیان دروست کردووە هەر ماڵی دوو ئەمپێر کارەبای پێ دەدەن. ماوەی شانزە ساڵە گوندی کەوەرتەی سەر بە قەزای چۆمان لە دەڤەری باڵەکایەتی لە ڕێگای کارۆ ئاوەوە لەسەر ئەرکی خۆیان کارەبایان بەرهەم هێناوە. پڕۆژەی کارەبای ئاوی گوندی کەوەرتە ئاوارە لە ساڵی محەمەد کە 2004 خۆی بیرۆکەکەی خاوەنی داڕێژراوە بیرۆکەکەیە و دەڵێ، بە ماوەی بەهۆی کەمتر کەمی لە و شەش نەبوونی مانگ کارەبا لە ساڵی 2004 لەگەڵ دانیشتوانی گوندەکەمان بیرمان لەوە کردەوە لە ڕێگای ئاوی ڕووباری باڵەکایەتیەوە کارەبا دروست بکەین، سەرەنجام بیرۆکەکەمان سەری گرت و لە ئێستادا هەر ماڵێک دوو ئەمپێر کارەبای پێدراوە و هیچ کاتێک کارەبای گوندەکە ناکوژێتەوە. پڕۆژەی کارەبای ئاوی گوندی کەوەرتە کە لەسەر ئەرکی خەڵکی گوندی کەوەرتە بە هاماهەنگی و هەرەوەزی دروستکراوە، ماوەی زیاتر لە 16 ساڵە ئەم کارەبایە لە 2004 ەوە بەرهەمهێنراوە، ئەم کارەبایە کە هۆکاری دروستکردنی کارەبایەکە دەگەڕێتەوە بەوەی کە بوونی سەرچاوەیەکی ئاو نەبوونی کارەبا لە گوندی کەوەرتە کە بیرمان لەوە کردەوە پڕۆژەیەکی خۆکردی بەرهەم بهێنین و بە بە هەماهەنگی ئەو کارەبایە دروست بکەین. دواتر توانیمان لە ماوەی تەنها شەش مانگ کارەبایەکە داگیرسێنین. کارۆئاوەکەی گوندی کەوەرتە 50 ئەمپێر کارەبا بەرهەم دەهێنێت و بەسەر 25 ماڵ دابەشکراوە. گەرچی گوندەکە کارەبای نیشتیمانی بۆ دابین کراوە، بەڵام بەهۆی ئەوەی حکومەت کارەبای پێویست بە هاوڵاتیان نادات، ئەوان لە ڕێگای کارۆ ئاوەکەی خۆیانەوە دوانزە کاتژمێر کارەبا دابین دەکەن. دانیشتوانی گوندەکە بڕی یەک دەفتەر دۆلاریان لە پڕۆژەکە خەرج کردووە و وەک خۆیان دەڵێن حکومەت لە دروستکردنیدا هیچ هاوکارییەکی نەکردوون. بەڵام تاوەکو ئێستا نەکە دەوڵەت هیچ ئاوڕێکی وا لێ نەداینەوە، کەچی بۆ زانیاریتان لە هەموو ناوچەکەی لە هەموو قەزای چۆمان هیچ پرۆژەیەک نییە کە تەعویز نەکرابیتەوە کە یارمەتیان نەدابن لە ڕووی تێکچوون و یان بەر لافاو کەتنەوە. ئێمە لەسەر ئەرکی گوندەکەمان چەندین جار داوامان لە حکوومەت کردووە، بەڵام بەڵێنیان داوە گۆتیان پەڕۆژەکەتان تەعویزەکەینەوە بەڵام هیچیان نەبووە. باڵەکاتی خاوەن ڕووبار و کانیاوی زۆرە، ئەگەر حکومەت وەک دانیشتوانی گوندی کەوەرتە پلانی هەبوایە، تەواوی قەزای چۆمان لە ڕێگای پڕۆژەی کارۆئاوەوە دەبوونە خاوەن کارەبای سەربەخۆ. بەڵام هاوڵاتیان بەدەست بێ پلانی و بێ باکی حکومەتەوە دەناڵێنن و پاش 28 ساڵ لە حوکمڕانی کوردی لە ئێستادا قەیرانی کارەبا یەکێکە لە قەیرانە سەرەکییەکانی هاوڵاتیانی ئەم هەرێمە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، گوندی کەوەرتە لە دەڤەری باڵەکایەتی.